باشە کاپتن پێم خۆشە لەسەر ئەمانە ڕای خۆت بڵێ ئێستا ناوەکانت لە بۆ دەخینەوە مەمۆ محەممەد خەلیل الله خالی خۆش بێت ئینشاءالله شاخەوان مەجید سەرکان زەرێک بڕێنترین ئەوە کە لۆم هات خەبەر لۆم هات ئیشاخەوانێ تاساندمی ئەوهانیە لەجێ خۆم تاسام چکو باوەڕم نەدەکرد ڕۆژێک لە ڕۆژان هەبی جاحێلێکمان ئەوها لەو وەزعی بڕوە باشە سەرکار عەلی خان و سەفین کانەبی هەردووک برای بەڕێزی منە هەردووک لە عیبی هەولێرە بوونا بە سەرکار مارەدۆنەی هەولێر مارەدۆنەی کوردستان بوو ئەمە وەچی گوتن بەخۆم ماجب بوو پێی کە لە ناو ساحیب ماجب پێ بوو سەرکار لە عیبەکی زۆر باش بوو ڕێزمان هەیە لۆ هەردووچە ئەمەش ڕێزبان هەیە لە بۆیان و ئیشاڵڵا ئەوەکانی دێش خی گەورە جێگە و مەکانیان لە بەهەش دابنێ ئیشاڵڵا ئێستا لە هەموو کاتت خۆشتر ئەمن ئیشا خۆن قەدە بیر ناکەم چکۆ لە دووەک بوو هاتینەوە بەڵێ هاتینەوە مالێ واز بەچی ڕاضی بوو چوین و هاتینەوە ئەمن دانیشم تەلەفۆن لە هات لە عین کە شەخصکە گوتی شاخەوان ئەمریخای کوێر گوت وەڵڵا هاتمە پێش مالیان تازە خانەکەی تەواو کرد لێکوان عدالێ بوو تەماشەم کرد جەنازەکەم دیت ئەمن ڕاست وەزعمان تێکسوو چکۆ نەمان دیتەوە لەو عمرەی ما برادەرێکمان وها لەو عمرەی بڕوە بەڕاستی پاش حربی عێراق وێران هەندێک هەبوو بەس عمری مە نەبوون گەورە بوون خەڵک خزم بوو شەهید دەبوو دەچون هاتنەوە بەس لە عمری ما ڕاضی و لە عمری ما ئەمن تاسامەوە لە ئیشاخەوانی شتێکی زۆر عەجیب بوو زۆر یعنی تەسەوەر ناکەم یەکێکی دیکە بێتن لەو ئەسەر لۆ بابم ئەمری خوای کرد دەستم ناو دەستی بابم زۆر تەبیعی بوو نەخۆش بوو دەستم ناو دەستی داکەم بەخۆم لەوێ بووم لەکنی بووم کە ئەمری خوای کردیە بەس ئەوەی شاخەوانی تاساندی بەڕاستی تاساینەوە زۆر جارێ من قەبری داکەم لەوەیە بێدا دەچم ئەوزا ئەمە جومعان دەچم جومعان سبێنان دەچم کە دەسمێن دەرێت دەگریەمە من ناتانم خۆم ناتان پێ فرمێشکم زۆر نزیکە زوو بەردەبتەوە یعنی هەر لە شتەچی ئەوەی ببینم حتا فیلمە هەندێک بن فرمێشی مادە خوارێ ئەوجا زۆر ئەوە بوو لەگە شاخەوانیش منتقەچی بووین تێراوی بووین ئەوش ئەمە هینە ناو ریاضەی هەندی هەندێک زەحمەتە ناخۆشە زۆریش ناخۆش بوو نەکە ناخۆش بە عاجزیش چوو ئاگاد لێبی ئەمن دەزانم هەندێک برادر ریاضی عاجز بوو سوچی برادر ریاضیەکان بوو نەدەبایەوە لەگە شاخەوانی بکەن بەس ئەوە لۆ تاریخ بەجێ دێنێ ئینشاڵڵا جێگا و مەکانی بەهەشت بێ و تەمەند درێژی لە بۆ ئێوە کاپتن